بەناوی خۆی گەورە و مێرەبان من زۆر خۆم بە خوشحاڵە زانم کە جارێکی تر هاتین و سەردانی شارۆچکەی عەنکاومان کرد کە ئێستا بووەتە ناوەندێکی گرنگ بۆ پێکەوە ژیانی ئاینی و کۆمەڵاتی و شوێنی ئاشتەوایی و بووەتە ناوەندێک بۆ ئەوەی زۆر لەو خوشکوبرا کریسیانانەی ئێمە کە لە شوێنەکان و ناوچەکانی تری عێراق لەبەر هەر هۆکارێک نەیانتوانیوە لەوێ بمێنن ڕوویان کردوتە ئێرە و لێرە ئێستا نیشتەجێ بوون. شارۆچکەی عەنکاوە یەکێکە لەو شارۆچکانەی کە ڕۆژ بە ڕۆژ دەبینین پێشڤەچوونێکی زیاتر بەخۆیەوە دەبینێت، گەورەتر دەبێت و ئێمەش بە ناوی حکوومەتەوە هاتووین بۆ ئەوەی من لێرەوە پێتان ڕابگەینم کە جەنابی وەزیر و جەنابی پارێزگار و ئەنجومەنی پارێزگای هەولێر ڕادەسپێرین بۆ ئەوەی ناحیەی عەنکاوە بکرێت بە قەزا بۆ ئەوەی دواتر زیاتر بتوانن خزمەتێکی زیاتری دانیشتوانی ئەم قەزا بکەن. هیوادارم هەمووتان سەرکەوتوو بن، ئەوەی لە دەستی ئێمەشەوە دێ یارمەتیتان دەدەین، بەڵام ئەمە بێگومان بەرپرسیارەتێکی زیاتریش دەخاتە سەر بەرپرسانی ئەم قەزایە کە ئەبێ لە هەموو ڕۆیەکەوە هەوڵی ئەوە بدەن کە خزمەتی دانیشتوانی ئەم قەزایە و هەولێر بە شێوەیەکی گشتی و کوردستانیش بکەن. من جارێکی تر پیرۆزبایی لە خەڵکی شارۆچکەی عەنکاوە و هەولێر و هەموو کوردستان دەکەم و هیوادارم ڕۆژ بە ڕۆژ پێشکەوتنی زیاتر بەخۆیە ببینێ. جارێکی تر دەستخۆشتان لێ دەکەم و زۆر سوپاسیش.